ئەها دلیمان شێخ چیاکان ناوی لە خۆی بە جدیتەوە چ خۆشە ها؟ وتم پارچەکم نەبینم پارچە. ماما من یەک پارچەی کچکەم دەویست بە قوربانم لۆ عایە بەشێک دەبی. مامت خۆ تێست ناکەەوە لە خوری ماما ئەوە هەمووی خوارد کاوە ئەمە هەمووی باخرا. ئێ باش بە قوربان. ڕێکلام لۆ مقەبای بکە بخوا خەرک دەخوا. باشە کاک دانێوە. ئەو پارچ مازیسکێ 50 قەم پار دێدایە. ئەوە تەنەوە ئێ تەواو بینە. بە قوربان. ئا پادەژی ئاهام دێ بەسە. کورە یەک نانی خوارد. دەبی لێک ڕاکێشی. دویستا ئەتوو. ئەمن ئەمن تو گۆرانی دەرێوە؟ کردان شکورە. هەندێک لە بابەتەکان هاتیەوە جەماعەتی شێستا ناتینە عەلی برسیدی عەلی لەگە تای بە قوربان دەم زەرجی برای کاکە یاخوا عافێتان بی دەستان خۆش وڵای باشمان ئەزیەتدان ئاغا قوربانتان برای من عەزیزی منن چاوتان ماچ دەکەم سپاس برا گەورە ئەی ناتا. عافیەتە برام عافیەتە عافیەتە کاکە عەلی عافیەتە عافیەتە تا گیان فواد بەخێر بێ عافیەتان بی گیانە یاخوا بەخێر بن لۆ شارەکەمان.